بەڕێزترین کەس لە لای خوای گەورە و میهرەبان ئەوەیە کە متەقی بێت. الا ان اولیاء اللە لا خوف علیهم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون. ئیمان و تەقوا ئەبی بە ئەولیای خوا. کە تو تەقوات نەبوو بە حەسەب و نەسەب نییە. پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ئەمری کردە عەبدوڵای کوڕی مەسعود بچێتە بان دار خورما یەک چەند خورمایەکی بۆ بکاتەوە. کە چووە بان یا لە ڕیوایەتێکا فەرمێ داری ئەراک داری سیواک بوو، ئەڵێ بای ئەهات دای لە کراسەکەی بەری قاچوقلی کەوتە دەر، سەحابە دەستیان کرد بە پێکەنین. فەرمووی مما تضحکون، ئەوە بە چی پێکەنن؟ وتیان وەڵا بە ساقی عەبدوڵای کوڕی مەسعود. دەفەرمووی والذی نفسی بیدی لهما اثقل فی المیزان من احد. فەرمووی بەو خوایەی کەوا نەفسی منی بەدەستە ئەو لاقە باریکەی لە شاخی ئوحود قورسترە لە ڕۆژی قیامەتا. بەوە نییە ئەم قاچی باریکە، ئەم باڵای بەرزە، ئەم ئەسمەرە، ئەم عەرەبە، ئەو تورکمانە، ئەم کوردە، نە بەوە نییە. فاذا نفخ فی الصور فلا انساب بینهم، بەخوا نە سەید ئەمێنێ، نە شێخ ئەمێنێ، نە مامۆستا ئەمێنێ، هەمووی واوەیلێ و هاوارێتی بۆ خۆی. هەمووی هاواری ئەوە ئەکا کە دایک و باوک و مناڵی هەمووی بکا بە فیدا بەس خۆی ڕزگاری بێت. ناخوا فلا انساب بینهم، لەبەرئەوەی ئەسڵەکەت قوڕە، فکرێ لە خۆت بکەرەوە تەکەبور نەکەیتە سەر یەکا. ئەفەرمێ ئینسانی وا هەیە انه لیاتی الرجل العظیم السمین یوم القیامە، زۆر قەڵەوە زۆر گەورەیە لە ئەسڵی متکبرە، ئەفەرمێت لا یزن جناح بعوضە عند اللە، ئەوەنەی یەک باڵە مێشێک وەزنی نیە لە قیامەت، اقرأوا فلا نقیم لهم یوم القیامە وزنا، لە ڕۆژی قیامەتا وەزنیان نیە، بە گەورەی و بە زەخمی و بە سەرزلی نیە. بە تەقوایە لەبەرئەوەی ئەسڵەکەت قوڕە ئەسڵەکەت خۆڵە نابێ ئینسان تەکەبور بکا کە فیز بکاتە بان ئەمەکەو ئەوەکەیە.